طبعا بەتەواوکردنی چالنجی سێم مان هەم گلایدەرەکەم لۆ کردنەوە ئەی بابە چ جوانە بە زودی هەم سکینەکەشمان کردو تەنە بەشێت سێ چالنجی ئاسان زەمان ئەک برا پیرۆستان بیتێ شێستانم سەڵای خایگۆرەتان ئەوێت بە خێر بن بەچونیت بە دەستینانی سکینی فری باتل پاسمان تەبان تەنها لەوانەیە کە باتل پاسی سیزن دویان کڕیەوەکەی نەک بێنە ناوێت بە بەلاش بەدەستی بینن تەبان سکینی پراولەر مامی سپایدەرمانی سکینەکی زۆر جوانە بە فریشە تەنها سێ چالنجی دەکەی زەما سێ چالنجی ئەحتیاج دەکەی ئەو سکینەی بەدەستێنی ئەگەرە هەر عەف چالنجیش بکەی ئەوە دانسەکەشی بەدەستێنی ئۆکەی چالنجەکان یەک لێگە ئاسانترن هیوادارم تا کۆتایی لەگەرم بن و لە بەشی لەمسەکەشی چالنجەکانمان هەموو پێشان دەدرێت کە ئاف چالنجن ئۆکەی جەما تەنها لە بەوانەیە کە باتل پاس سیزن دویان هەیە ئەوجە هیوادارم مەگەنەتان کڕیا بە کۆدیمە بیکردن و بە کۆدیمە ئەم هەر شتەکتان کڕی کۆدیمە بەکاربین تاوەکو پشتگیریمان بکەن و بەردەوام بین خۆشویستانم نەمەدی سۆلۆ دەست پێ دەکەین خۆشویستانم ئەو چالنجەمان هاتووینێتە چ شارە چ تەوان ئێستا بە زۆانی واتێتان بگەێنم چالنجەکەمان چ دەرێتن و لە چ شارەکیشین ئۆکەی چکا بە شارەکەی دەگۆڕێتن هاتوونێتە ئەو شارەی باشە کۆماندی کن کەشتیەکەی دەرێتن 500 دامجی ببە کو 500 دامج دەبێت کاتەک دانیشتی دامجی ببە یان کاتەک خۆت دەخشێنی و دامجی ببە نەک بە پێوبی یان خۆخشاندن یان دانیشتن ئەوزە تەبعان لەو بۆتانە بدەی زۆر باشترە ئەوها دانیشن تەمشاکە ئەو هالە ئەوە هەموو ئەوە ئاساب دەبیت تەوان چالنج ئێستا دەبیتن با بۆ تەشکەش بینەوە تەوان ئەوە 249 دامژمان برجەماعات ئەوە تەش جەماعات لەو بۆتانە بدەی زۆر زۆر باشە ئۆکەی جەماعەتۆ چالنجەکەمان خلاص کێرۆکو دەبینن زۆر زۆر ئاسانە چالنجیەکەممان جەماعەتۆکو دەبین بە تەواوکردنی ئەو چالنجەی کە کردم تازە پیکاکسەکەی بەدەست دێنێن ئەو پیکاکسەکەی تی ئۆکەی باچن بۆ چالنجی داهاتوومان خۆشویستانم ئەو چالنجەمان هاتوونێتە تیم ڕەمپڵ باشە چالنجەکەمان دەرێتن سێ سیلاحی هەرگرەوە کە هەر یەکەوە ڕەنگەک بیتن باشە ئێستا ئەو مۆڕمان هەرگرتەوە ئەو پیستۆڵی هەرگرینەوە بزانین وەڵاوەتە جەماعەت ئەسەف بوو بەکەیت خۆتان ڕەنگی سیلاحی هەرگرنەوە لە تیم ڕەمپڵی گلایدەر شتەکان بکەنەوە ئەوە درۆپەکان دێم تێکچوو گۆڵد و مۆر و شین و کەس کۆم شتە چێرگرنەوە سیلا بەس باشە جەماعەت ئەو ئیمۆجێشمان بە دەستینا تەبعان یەک چالنجمان مایە ڕاستکینەکەمان لەوە دەبتەوە ئەها ئەوتانە سەرسەرە دەبینن جەماعەت یەک چالنجی ئەحتیادی بکەین ڕاستکینەکەمان لەوە دەبتەوە لەگەرمان بن و دەست پێ دەکەینەوە خۆشێستانم ئەو چالنجەمان دووبارە هاتوونێتەوە تیم ڕەمپڵ تەبعان ئەو چالنجەمان دەرێتن چ جەماعەت وەکو دەبینن دەرێتن ئەوە گڵیش کرافوو دەرەتن هەفت چێستی بکەوە پێش ئەوەی هیچ دامژەکت لێ بردرابیتن کە نیشتیەوە دامژشتت هیچ پێ نەکەتوی کەس لێنی دابی ئەوزە چێستی بکەیەوە ئۆکەی ئەوزە لە هەر شارەکی بیتن دەبیت جەماعات ئەو ناتم ئێرانە تەبان ئەوە چێستەکی دی چێستی زۆر لێ ئێرە جەماعات لە هەر زێکی بێحتیادیە بەس ئێرە هەو نییە خۆ هو يرن فريلي هو لان فريلي دسينو لان بيس راج كمان شو يصير كينو هو تيجل خواري طبعا عارف شو يصير بس ايديه من لجر جمي تاون كرت نبي علي رجعنا سلوبي او تو تو نم دي تبو غيرش داتم او تو زما عدو تشانجش مان كوتا فينا طبعا استاتس مالو بوا وارن وارن طبعا بەتەواوکردنی چالنجی سێم مان هەم گلایدەرەکەم لۆ کردنەوە ئەی بابە چ جوانە بە زودی هەم سکینەکەشمان کردو تەنە بەشێت سێ چالنجی ئاسان زەمان ئەک برا پیرۆستان بیتن طبعا چەند چالنجێکی سادەیت کەشمایە ئەوانش تەواو دەکەین چار چالنجە ئۆکەی لەگەرمان بن ئینشاءەڵا ئەوانش هەموو تەواو دەکەین کورە یاخوا پیرۆزیشتان بی گەلەک جوانە بە قورئان ئۆکەی با دەست پێ بکەینەوە خۆشویستانم ئەو چالنجەشمان دەچینە بەنزینخانە چی ئەی برا چ جوانە ئەوە لاشەشمان هاتیە لێم تێک نەداتن باشە باوڕەک سەراحتر بین لێی
اوكي لبن زيخاني طايش دينين ايه ده راوس ترى زور باخلاقه طايش دينين جماعات با بلوريه شي داد دين اوكي فاشان لوريه كيلي داخرين او تسبو لم ناقرد 500 متر لوری که لیده خورم باشه لگر ما بنا تا 500 متری لوری بی سیاره بی مهم تایی لیا سیاره چی بدن و بطبط تا تایی گوره سیاره بی لوری بی هر چیتک بیوزا مهم نیا زمعه دو 500 متر ما خلاص کرد زمعه دو چانجش من او ایموجی ما با دستینه اکی بابتون با چانجی دهاتو من خوش سر ما چانجا من دستینه The Daily Bugle شهر سپایدرمانی طبعا یک ذر آسانه هر هیز نکن هیچ بس زنن صدکم اون زمان دستینه شهر سپایدرمانی تنها سپرای بکرده این سپرا همون ما سپرا مانه یونیا او تانه یک سپرای بدیو هری داد دنو تا آها سپرای او سکی نشه زمان دو تانه سپرای کش مامو دسته که دستن شهر The Daily Bugle بخوای او سپرای ورده گرنده یک سر دتانه بی که اوش من بده سینه باسیم با چانجی ده هاتو من خوش سر ما چانجا من هاتو متا شهری کونی با تا چیلی سنایپر چی گلدی پیه زمان پیش تا سنایپر اکی بده سبینین لعی بیشی کمره هاتی طبعا مرک تاخیر شاتم باشو چکا چیلی پیش شرب کن با اکسی نشوری با تا کل شوری طبعا زما لوت وشتي باش خور كانوا ميني خا كانوا درزي كانوا كان او تبو تا كزما زما عده کوچنی ولی از داره آسان بود. اوکی. تنها سنایپر که هر دگنه او سنایپری وارد است مباشر. باهرین هرین هرین. ارزور قرباره که. بانه کشترین زماعت. اوف. طبعا معاول دکم لعیبه چی بکشم لدور. بروه کن مردم حتا او تسارم گمه بیم زماعت تا او سنایپرم پیا کردیم. طبعا چه دکیم با سنایپری تنها سه هد شوتی للاعی بشته بین او زبوت بیتن و هر شتک بیتن مشکل نیا زما عدو تا بوتک او یک هد شوت او دو هد شوت زما دو هد شوت من بر حتیم سه حساب کردن خوش هستا والا سه حساب کرد قرآن والا خلاص کرد او تا او سنایپری زماعت هانتر سابیر تیم علا با فرش داشته حالی اوکی طبعا است که یک چانج زما دو کده بینو رنج سلاکش من بده سینه یک چانج من بده سینه کتا چانج من خوش سر ما چانج من هاتوی نتا او شاره اوکی کمانده شتکه بخو تانون پیز زن او شوینه او چانج من داره تن 300 گولد بار سیخر کن طبعا ده تانون به احتیادی پیاکنو بو شوازیم نش پیاکن که آسان تره اوکی لگر من بن دبی بوسکی او شوینه بینو زماعت حتی بوسکی دبی نو بارو تی خرکی نو زماعت دو تا بوتا که باشا طبعا با کری لیو دین باشا لعی بوشتی لینیا در قد نیم گره زورن ایلی علا دود يلا ايديش اري والله زماعة طبعا صدقين كارتي بوتاكي هر دقرينه اوتا كارتاكي وعلى بيش ما طبعا بس ريعيش ميتكي تتشلي دينه وانا كوب ماكو جون زمان عادی اکسا دستین قاسکه باشه قاسکه که تجوری او جنپا دیلی ده
چکم لعی بک توشتان نبیتن باز زیره چی بسن جوره که آها طبعا داوی 300 بار سیده که باشه اما 190 سار من هیا با تأکیدی لیرانه با دستی دینین او چیا آه اوکی لسره یالا بابسین جوره طبعا زم عدر اوه گولدی لیا او قاسانه لیا گولدی تیده تمشاک انستا 300 گولدی بود از دینین انشاءالله والا او 300 ما یکسه بود از دینه طبعا هر دو قاسه ایده کنو باشه اوه زم عد چانده کار منم خلاص کرده الله بس طبعا اگهاتن اوه انا لبیر نکنه اوه انا همو کنو اه اما بک اوه اکس پی باش تانو داته زم عد او درو پوشتان همو کنو همو کنو اکس پی زور باش تانو داته او ده اکسه لیو دکنه تا بوین با لیو کن زم عد خوش ویستانم او لودینگ سکرین اکیه تمشا کن لخوتن اوش دانستا که ایمان بوده سینه طبعا هم مشتکان من کردیده و هیچ من نمازه ماد ها تمشا للمسکه هیچ چانجکان من نمازه و کدبین لیرش لبا شباد پاسی همو من کردیده ده اخوا پیروستان بی هیوادارم لبا پجیری کرد من پیجوی باطل پاسی بکرم پیجوی هرشتش بکرن لایتم شب پیجوی گفتی برادر کنشتان کن کودی کردم لایتم شب کن تن بکر بین و کنه چنال که من تنها پینس بیتی بکر دین لایتم شب کن تن و دکن که او وی باکسی که صرف ایده کن سل باطل پاسد سل گیفتی برادر که تن سبا خود تنشتی صرف دکن لایتم شب شتی دکرن و دکن که یارمتی من بدن او وی باکسی که صرف دکن ای پیک دکا تپارو داتما هیوادارم نبیر نکن کودی کردم بکر بینن به خود تن و برادر که انشتن برین لبو سپاس گلو مادی کرد مادی بون من هیوادارم کودی مالی بیر نکن سپاس دو پجیری کن تن زم عدی شالله سودکم پیگاندی نه طبعا دانسا کش زر زانه دیالله معارض کن ویدیو کتان لو دانه تقریبا ساعت دو نیو کانو خلاص کردیا دیالله زمعت دوگم لایک سبسکرایب لبیر نکنو خواتانه گرویت